کەمبوونەوەی کارەبای نیشتیمانی بۆ تۆهۆکارێک بۆ کەمدابەشکردنی ئاو بەسەر هاوڵاتیاندا. ئەوەش بۆ تەمایی نیگەرانی و بێزاری هاوڵاتیانی باشێری کەلاری ناوەندی داری گرمیان بەتایبەت ئافرەتان. وڵا کێشەی بۆمان دروست کردووە ئەم بێ کارەبا و بێ ئاویە لەبەرەوەی کاتێ کارەباکە دێ ئێمە ئەبێ ئیشوکارەکانمان بکەین وەکو ناو ماڵپاکردنەوە و جلششتن و ئەم ئیشانەمان. ئاوت پارە بدەنە ماڵی 2000 گرد بکەن، ئێمە حکومەت گازەکە نییە، ماڵی 2000 گرد بکەن خۆدان گازەکە تا هەر وەختی کارەبا بڕێت ئەدەینە پێدان. وەڵا ئەو ژنە لای ماڵمان وت وتمەس ئەبوو مۆلی دەگا. بەو شەرتە ئەی ئێژە دەگە کارەبای ڕێسینەوەت من ناتوانم بدەم. ئاو نەماوە نەوەڵا ئەو نە هاوڵاتیان بۆ دابینکردنی ئاوی خواردنەوە ڕوو لەو گەڕەکانە دەکەن کە پشتیان بە ئاوی پرۆژە بەستووە. بەڕێوەبەری ئاوی کەلاریش ئاماژە بۆ دەکا کە لە 160 کەلار لە ئێستادا تووشی گرفتی بێ ئاوی هاتووە. لە ئێستادا بەهۆی کەمبوونەوەی کارەبای نیشتیمانی ناتوانین وەکو پێویست ئاو بەسەر هاوڵاتیانە دابەش بکەین و لەگەڵ ئەوەشدا بەهۆی قەیرانی داراییەوە ناتوانین گاز بۆ مۆلی دەبیرەکانمان دابین بکەین و ئەوانیش بتوانن بە شێوەیەکی ڕێکوپێک ئاو بەسەر هاوڵاتیانە دابەش بکەن. بۆیە لە ئێستادا بووەتە هۆی دروستبوونی گرفتێک و سەبارەت بەوەی کە گەڕەکانی شاری کەلار لە ئێستادا 160 گەڕەکەکان لە بیرەوە ئاوەردەگرن و 140 گەڕەکانی تر لە وێستگەی پاڵاوگەی ئاوی کەلار ڕزگاریەوە ئاوەردەگرن. ئەگەرچی نەبوونی سوتەمەنی بۆ تۆهۆکارێک بۆ کارپێنەکردنی مۆلیدە لەسەر بیرەرتیوازیەکان، بەڵام بەڕێوەبەرایەتی ئاوی کەلار خاوەنی داهاتی خۆیەتی وەک تەواوی بەڕێوەبەرایەتیەکانی تایبەت بە ئاو لە هەرێمی کوردستان. بەڵام یاسایەک نییە لە هەرێمی کوردستانە کە بەڕێوەبەرایەتیەکانی ئاو سەرپشک بکا بۆ ئەوەی سوود لە داهاتی خۆیان وەربگرن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.